هاوڕێیانەکەتان باش. لەو ڤیدیۆیە دەین باسی جیۆڕێفرەنسینگ دەکەین. پێناسەی کورتی جیۆڕێفرەنسینگ ئەوەیە کە چۆن ئەگەر من خەریتەی ئاساییم هەبی یاخود خەریتەم هەبی سکانم کردبی وەک وێنەیەک بی کە هیچ ئەحداسیاتێکی لەسەر نیە، کو دەتوانم وایدێ بکەم کە ئەحداسیاتی لەسەر بی و بزەبد لەو شوێنەی بی کە لە ڕاستیدا لەسەریتی. بۆ ئەو مەبەستە دەین جاری یەکەم خەریتەکە دەکەینەوە. بۆ نمونە ئەو خەریتە ئەوەی ئێستا دەبینن، ئێستاوە خەریتەی ئەعتیادیە، وەک ئەوەی کە خەریتەک سکان کراوی یاخود وەک ئیمێجێک هیچ ئەحداسیاتێکی لەسەر نیە، چۆن دێن وای لێ بکەین ئەحداسیاتی بێتە سەری. وە گوتمان جاری یەکەم وێنەکە یاخود ماپەکە دەکەینەوە، ئەویانە کە خەریتەی کوردستانە. وە پاشان دێن لێرە لە ئات دەیتە اینجا ئەو سەهمەی تەنیشتی کلیک دەکەین و ئات بەیس ماپ دەردەجێ. لە ئات بەیس ماپ کۆمەڵە خەریتەک هەیە کە هەریەکیان بە مەبەستێک بەکاردێ. بۆ نمونە ئەمە لێرە ناشنال جیۆگرافیک بەکاردێنین، ئادی دەکەین. ئەگە لەو حالەتەی ئەو سامەی ئەو نیشانەی لەسەر بوو ڕاتکری کەشێسە بکە و ئەنگروپی بکە. بەو شێوەیە خەریتەکەمان یاخود بەیس ماپەکە هات. پێشەوەی دەست بە ئیشەکەی بکەین دەینە سەر پرۆپەرتیز، ڕایت کلیک پرۆپەرتیز، سەولێرەی کە هەمانە و لە دیسپلی ترانسپارەنسیەکەی دەکەینە بۆ نمونە 170 و هەروەها ئەوەشیان زووم کلێر دەکەی بە هەمان شێوە ئەوەش دەکەینە لە ئەدڤانسی لێرەیان لە ئەدڤانسیە. ئەوەش ترانسپارەنسیەکەی یاخود شەفافیەکەی تۆزەکەم دەکەینەوە، تۆخی ناتۆخەکەی ئاسانترە لە بۆی هەردوو بەیس ماپەکە و ئەو خەریتەی کە هیتمان هەردووکمان لێ دیار بوو. جاری یەکەم دەینە سەر ئەو نەخشەی کە هەمانە زووم کلێر دەکەین. پاشان وەک لە ڤیدیۆکانی پێشتر باسمان کرد تولباری جیۆڕێفرەنسینگ بانگ دەکەین. ئەگەر هەبوو لە بەرنامەکەت بەرنامە ئارک ماپ باشە، ئەگەر نەبوو لە کەستەمایز پاشان تولبار جیۆڕێفرەنسینگ ئەوەیانە اختیار دەکەین. ئێستا دوای ئەو تولبارەم ئەکتیف کرد و بانگم کرد، ئەو تولبارەم نودەبتەوە و ئەو نەخشەی کە هەمە کە بەنیازم جیۆڕێفرەنسینگی بۆ بکەم ڕایت کلیک زووم تولێری دەکەم. ئێستا ئەوە ماپەکەمە. دێمە سەر ئەو تولبارەی تەمشا بکەن، ئەوەی ئێرە ئەو ئایکۆنە کە نووسرا ئات کۆنترۆل پۆینت، ئەم دێم لێرە گراوند کۆنترۆل پۆینتی زیاد دەکەم یاخود جی سی پی، کلیک لەسەر ئەو ئایکۆنە دەکەم. لەو مەبەستە پێویستم بە چەند خاڵێکە، ئەم دێم لێرانە بێگومان دەبێت ئەو شوێنانە هەڵبژێرین کە شوێنەکان دیارن، واتە لەو نەخشەی کە هەمانە دیارە و لە نەخشە گشتیەکەش هەمان شوێن بدەبێت. بۆ نمونە من دێم هەوڵ دەدەم گۆشت زاویەکان یاخود چارچێوەی وێنەکەتان یاخود نەخشەکەتان دیاری بکەن. بۆ نمونە من دێم لێرە شوێنێک دیاری دەکەم کە لە نەخشە گشتیەکەش
بتوانن بەئاسانی بیبینمەوە. بۆ نمونە ئێرانە، یەک کلیک دەکەم، دەبینم کە ئەو خەتە درێژ دەکرۆ لە گەری. پاشان دێمە سەر ئەوەی کە ئادم کرد دەبێت ماپەکە ناشنال جیۆگرافیک، ڕایت کلیک، ئەویش زووم کلێر دەکەم و زووم دەکەم لە ئەو شوێنەی کە تازە من هەڵبژار بوو و شوێنەکەی خۆم دەبینەوە کە نێزیک زاخۆ بوو، ئەو سوچە ئێرە بوو. ئەوەی ئێرانە بوو. ئێستا ئەوە خاڵیەکەم ئیختیار کرد یاخود هەڵبژار. پاشان دێم هەمانشی دووبار دەکەم و دیسان زووم تولێر ئەوە یەک تۆز دەبی چاوەڕێەکەی هەتا دێ ئەوە زووم تولێرم کردەوە. پاشان دێم خاڵی دووەم هەڵدەبژێرمەوە. لۆ خاڵی دووەمیش دێم ئەوەی ئێرە لای پێنجوین کە زۆر بەوازحی دیارە لێرە. ئەوە یەک کلیک دەکەم، دەبینم کە ئەو خەتەی لەگە درێژ دەبتەوە. دیسان دەچمەوە سەر ناشنال جیۆگرافیکەکە یاخود بەیس ماپەکە و زووم تولێری دەکەم و دێمە سەر نەفسی تەقریبەن نزیکراوەیەوە. بەس ئەگەر ئەنگۆڵ شتان کرد دەبی بە دەقیقی بیکەن، ئەو تەنها لۆ مەبەستی فێربوونە. بۆنم ئێستا بێگومان ئەو ئیشکردنەش پێویستی بە ئەنتەرنێت دەبی ئۆنلاین بی لەبەرەوەی کە ئەو بێسماپە هەتا کە دەینیە پێش بە وازحی بە زوانی پیشاندا. ئێستا کلیکی دووەم دەکەم، ئەوە دووەم خاڵم دیسان دێم زووم تولێری دەکەم. دەبین کە ئەو نەخشەی کوردستان کە هەم بوو ئێستا تەقریبەن هاتە سەر ئەو بێسماپەی یان ئەو خەریتە عالەمیەی کە هەمە. بەس بە تەواوی نییە، دیسان دێم خاڵشکە نیشان دەکەم. بۆ نمونە ئێستا ئەوەی لای ئەوەی مەخمور، واری مەخمور بۆ منە زاگەی هەڵدەبژێرم ئێرانە. کلیچی یەکەم دەکەم، دیسان دەچمەوە سەر بەیس ماپەکەم، زووم تولێر. پاشان دێمەوە سەر ئەمان شوێن، و لەو حالەتەی ئەگەر زانیتان دیار نییەوە ئەوەی کوردستانەکەی ئێستا من ئەو نەخشە هێمە دەیکوژێنمەوە لەبۆی بە وازحی دیار بی، دەبینین کە یەک دەقەت تا بێ تەمشاکەن لێر نووسرا درۆینگ ناشنال جیۆگرافیک لۆدینگ تایتلز یەک تۆز دەبی چاوەڕێەکەم. ئەو کرۆسە کەسکە و زاییدە کەسکەی کە دەبینن ئەو نقطەی ئەو خاڵە بوو کە جار یەکەم تەحلیلم کرد لەسەر یاخود خاڵی سێمی سەر نەخشەی کوردستان. خاڵی دووەمی سەر بەیس ماپەکە کە ئێستام تەحلیل دەکەم و بزانم ئێرانە بوو. ئەجان گۆ کە دەیکەن تەقان دەوی زۆر دەبخمنەوەی وەک گوتمەوە بەس لۆ فێربوون. ئێستا خاڵ ئەگەوەی کلیک کەم، ئەوە خاڵی سێمم تاوا بوو. ئێستا دێمەوە سەر ئەوەی جارێک سوچێک دەکەمەوە، دەبینین کە زۆر بە جوانی هاتیە، وەلەو سەد لە سەد نییە. بەس ئەگەر چەند خاڵشکەوە گرمەوە من سەر دێم زووم کلێر دەکەم. ئەگە بێم چەند خاڵشکەوە گرم، بۆ نمونە دوو خاڵ، یەک دوو خاڵی کە لێرانە و دوو خاڵی کە لێرانە، سەد لە سەد لەسەر ئەو خەریتەدا دەنیشی و ئەحداسیاتی وەرگرت.
أجاوي لادم أو بيس مابا استاو خريطي هيتم جيور فرنسا وات أحداثياتي لسرا و بيقومان لخريطي چي مردو بو بخريطي چي زندو خريطي چي مردو وات أو خريطي كهيز أحداثياتي لسانية يعني شاشي لسانية مزابط نخشك سكان كلايا وقرص مكا بس استدعي او احداثياتي هذا السريع بيقمان بطلانين لو سوى تشتي بكاري بيه يوادارم سودي هبيو انجوش بطلانين تطبيقي بكان وزم ليرسي خارم وقر بطلان زيادر وقرنو شناني كواريد اقرم لهر بيو نخشك دي بشينا كان ديار بيو دي سشار بي سنورة كان بي عن هر شنش كير زور سواس زور سواس